ناسەقامگیریەک و ناجێگیربوونێکی کەشوهەوا ناوچەکە دەگرێتەوە بەهۆی کاریگەری ئەو نزمە پاڵەپەستۆی کە ناوچەکەی گرتبووانە شەپۆلێکی بارانبارین بە بڕی جیاجیا هەرێمی کوردستان و ناوچەکەی گرتبووانە دیارە کاریگەری ئەم بارانبارینانە زیاتر لەسەر ناوچەکانی پارێزگای دهۆک و ناوچەکانی باکووری هەرێم و باکووری ڕۆژهەڵاتی هەرێمی کوردستان گرتبووانە و ناوچەکانی تر تا ڕادەیەکی کەمتر کاریگەری بارانبارینەکانی لەسەر بوو و ئەمە دیارە ئەمەش سەرەتا و دەستپێکێکی وەرزی بارانبارینەکانە کە عادەتەن لە مانگی دۆ دەستپێکە کە زۆر جار بەم حاڵەتانە دەست پێ ئەکا بە شێوەی لاواز و بە شێوەی بارانی جیاجیا و یان بە شێوەی بارانی هەڕەمەکی هەنێ ناوچە دەگرێتەوە هەنێ ناوچە ناگرێتەوە بەڵام زۆر جاریش هەبووە بارانبارینەکان بە شێوەی حاڵەتی بەهێز ناوچەکەی گرتووەتەوە و لە ماوەی 24 ساعتی ڕابردووە لە سنتەری پارێزگای سلێمانی تەنها نیو ملیم باران تۆمار کرابوو و هاوکات لەگەڵ ئەمەشدا پلەکانی گەرما نزمبوونەوەی بەخۆوە بینی کە نزمترین پلەی گەرمی تۆمارکراو بۆ ئەمڕۆ 19 پلە و بەرزترین پلەی گەرمی پێشبینی کراویش 29 پلە دەبێت و کاریگەری ئەم ناسەقامگیری کەش و هەوای بۆ ئەمڕۆ سبەینێش بەردەوامی ئەبێت بۆ سبەینێش ئەگەری بارانبارین ئەبێت بە بڕی جیاجیا و بە تایبەتیش ناوچە بەرزایی و ناوچە شاخاویەکان. پلەکانی گەرمای گۆی زەوی بەرزبوونەوەی زۆری بەخۆوە بینی و هەر لە گەرمبوونی دەریا و ڕووبەرە ئاویەکان کە ئەمانە دیارە کە کاریگەریان لەسەر بارانبارینەکانی داهاتوو ئەبێت ئێمە دیارە هەڵبەتە وەرزی پار و پێراریش تا ڕادێک بارانبارینەکان لاواز بوون بەدەر لە پار ساڵ کە لە وەرزی بەهارەوە بارانبارینەکان باشتر بوو بەڵام ئەم ساڵ ئینشاءاللە وەرزی بارانبارینەکانمان تا ڕادەیەک پێدەچێت باشتر بێت و دیارە خوای گەورە لە هەموو کەس زاناترە واللە اعلم.